لە شاری هەولێر و لە یاریگای بنکەی وەرشی عەنکاوە یاریەکانی گۆڕەپان و مەیدانی کوردستان بۆ ئاستی لاوان بەڕێوەچوو. لە کوڕان و کچان دوای ڕکابەریی دوو ڕۆژە لە نێوان یانەکان و بەڕێوەچوونی تەواوی یاریەکانی گۆڕەپان و مەیدان بە بەشداری 11 یانە لە کوڕان و هەشت یانە لە کچان پاڵەوانێتیەکە لە ئاستێکی مامناوەندی بەڕێوەچوو ئەمەش بەهۆی ئەوەی لە ماوەی چوار ساڵی ڕابردوو چالاکی بەڕێوە نەچوو بوو بەڵام چەند ژمارەیەکی پێوانەیی لە پاڵەوانێتیەکەدا تۆمارکران. لە کۆتاییش بە ئامادەبوونی بەرپرسانی وەرشی خەڵاتەکانی یەکەم و دووەم و سێیەم دابەشکران لە کچان یانەی سیروانی نوێ بە کۆکردنەوەی 116 خاڵ پلەی یەکەمی بەدەستهێنا و ڕزگاری بە 106 خاڵ پلەی دووەم و پێشمەرگەی سلێمانیش بە 90 خاڵ پلەی سێیەم. لە کوڕان پێشمەرگەی سلێمانی بە 113 خاڵ پلەی یەکەم و شێروانە بە 102 خاڵ دووەم و ڕزگاری بە 100 خاڵ پلەی سێیەمیان بەدەستهێنا. ئەم پاڵەوانتیە پاڵەوانتی لاوانە بۆ ئافرەتان و بۆ کوڕان ئاستی ئەم پاڵەوانتیە ئاستێکی مامناوەندیە ئاستێکی زۆر زۆر بەرز نییە ئەوەش لەبەر چەند هۆکارێک خۆمان دەزانین کەەوە چار ساڵ بوو لە هەرێمی کوردستان چاڵاچیەکانی وەرزشی سست بوون یاخود نەبوون بە تایبەتی یاریە تاکەکان و تایبەتیش یاری گۆڕپان و مەدان بەڵام خۆشببختانە ئەو ساڵ 2009 توانیمان ئەم دوو چالاکیە ئەنجام بدەین خۆت دەزانی ئەگەر چالاکی وەرزشیش نەبی ئاستی وەرزش دادەبەزی بەڵام هیوادارین 2020 بتوانین پلانێکی ساڵانەی تۆکمە و پرچالاکی ئەنجام بدەین بۆ ئەوەی ئاستی ئەم یاریە زیاتر پێش بخەینەوە وەکو ساڵانی 2010 و 11 و 12 و 13 کە ئاستێکی زۆر زۆر بەرزی هەبوو چەندین یاریزان لە هەڵبژاردەی عراق وەرگیرابوون. بە هەستێکی زۆر دڵخۆشم کە توانی پلەیەکەم لەسەر ئاستی کوردستان بەدەست بێنم لە ڕاکردنی 400 متری بەربەست هیواتارم لە داهاتووتا زیاتر بەرەو پێشەوە بچم. زۆر سپاس بۆ خوا کە توانیمان پلەی یەکەم بەدەست بێنین لە ئاستی فیرەقی و پلەی یەکەم بەدەست بێنم لە ئاستی 200 مەتر و بەریدی سە و پلەی دووەم لە 400 مەتر پلەی دووەمیش و لە 400 مەتری بەربەست زۆر سپاس بۆ خوای گەورە کە ئەمساڵ ئاستێکی باشمان پێشکەش کرد و دەستخۆشیش لە ئیتیحادی کوردستان ئەکەم کە بۆ ماوەی چوار ساڵە پاڵەوانێتی نەکراوەتەوە ئەم ساڵ توانیان پاڵەوانێتی بکەنەوە بۆ ئەوانەی کە چەند ساڵێکە نانتوانی و لە تراکانە ڕابکەن یاریزان هەبوو چەند ساڵێکە نەیتوانی ڕابکە ئێستا گەشتەوە سەر تراکانی کوردستان و توانای ئەنجامێکی زۆر زۆر باش پێشکەش کە.